دووشت هەرگیز لە یاد مەکە. یەکەم خوا، دووەم ڕۆژی دوایی. دایمە خوا بەسەر خۆتەوە ببینە. هەر کارێکت کرد، هەر جوڵەیەکت کرد، حیسابی ئەوە بکە خوایە بەم کارە ڕازییاننا. بەخوا سەرفرازی سەرکەوتن بەس بە ئەوەیە. ئەم قسەیەم لێوەرگرن لە خۆمەوە ئەنجا بۆ ئێوە. بڕواتان هەبێ وابزانام هیچ و تاریشترمان ناوێ. هەر کارێکت کرد، هەر جوڵەیەکت کرد، هەر مامەڵەیەکت کرد، هەر هاوسەرگیریەکت کرد، ژن هێنان و شوکردنێک کچ بە شودان و کوڕەکەت ژنی بۆ دێنی، یەکەم جار بیر لەوە بکەوە خوایە تۆ بەم کارە ڕازییاننا، شەریعەت بەم کارە ڕازیە یاننا. دایمە خوال لەبیر بێ. خوایە ئەم کارە دەکەم پاداشتی لەسەرەیان سزا، بۆ تۆی دەکەم یان بۆ ڕیا. یەکەم جار خوا. دووەم دائمە قیامەتت لەبیر بێ. قەت وامەزانە دنیا هەر ئەم چەند ڕۆژەیە. ئەمڕۆ دەسەڵاتت هەیە فڵان کەس بچەوسێنیەوە، قسەی پێ بڵێ، ئازاری دەرونی بدەی، غەیبەت و بوختانی بۆ بکەی، تۆ بڵێ ئەم موبایلەت ڕەش ببێتەوە، هەمووت هەڵگرتووە بۆ قیامەت. دائمە قیامەتت لەبیر بێ. دوو شت هەرگیز لە یاد مەکە: خوا، ڕۆژی دوایی. وەڵڵاهی سەرفراز دەبی. بڕواتان هەبێت دائمە هەست بە بەختەوەری خۆت دەکەی.